لراوچێکی ئابوریشی خستۆتە ناو بازرگانان و ناو هاوڵاتیانی ئاسایش بە تایبەتی ئەوانەی کە داهاتیان دینارە و ئەوانەی کە زۆرە مامەڵ هەموو زۆرە مامەڵەیەکیان دۆلاری ئەمریکیە ئەمە وا دەکات لە سەرەتای ساڵی 2024ەوە بری نەکاشی دۆلار هەبی و هیچ زۆرە مامەڵەیەک بە دۆلاری ئەمریکی و بە هیچ عملەیەکی تر نەکرێ غەیری دیناری عێراقی نەبێ و تا کۆتایی 2023 دەتوانی هەر بڕە دۆلارێک لە بانقی عراقی دابنی دۆلار وەربگریەوە بەڵام لە سەرەتای 2024ەوە ئەگەر هەر ڕێژەیەکی دۆلارت هەبوو کە تەسمیلی بانقت کرد دەتوانی دیناری عراقی وەگرووەوە هیچ توانایەکت نیە لەوەی تا هەمان ئەو دۆلاری خۆت داوا بکەیەوە ئەو کاتەش بە سەعری سەرفی دۆلار کە 132 بە هاوڵاتیان دەدرێتەوە بۆیە ئێستا هاوڵاتیەکی زۆر دۆلارەکانیان دەکەنە دینار و دیانه خوان رزگار کلم بارو دو خی کار رنگ ل رابردو بکوه تبواری جه بجه کردن و ام برجی و نزمی استا عرض و طلبی دولار ل بازار درست دوی بلام کاتیک مکاتبی حواله و کاتیک نوسینگی آلوگوری دراو دولاری و دیناری عراقی نبه که تا هاولاتیان نه پیویستیان به دولار ده بیه و نه هیچ معامله به دولار بکره.